ئەوە ماوەی تەقریبەن نزیکەی 15 ڕۆژە کێشەیەکی زۆر گەورە سەری هەڵداوە، هەموو بەلەدیەکانی ئیدارەی ڕاپەڕین و ئیدارەی گەرمیان و پارێزگای هەڵەبجە و پارێزگای سلێمانی گرتووەتەوە و کێشەکان دوو بەشە، بە تایبەتی لە حەوزەی شارەزوور. ئەوەی لە لای ئێمە بێ، جگە لەوەی کە کۆمپانیای گارێکس سێ مانگە بە بڕیاری وەزارەتی دارایی بەداخەوە هەموو سولفەکانی ڕاگیراوە، سێ مانگە سولفەیان وەرنەگرتووە. هەروەها کێشەیەکی کەیشی هەیە کە ئەوەیە مودەی گرێبەستەکەیان کۆتایی پێهاتووە، تا ئێستا نە ئەوەیە تەندەری تازەی بۆ بکرێت، کۆمپانیایەکی تازە بێ دەست بەکار بکا، نە ئەوەیشە کە گرێبەستەکەیان بۆ درێژ بکرێتەوە و سنوورەکانی کە تەنها گرفتێکیان ئەوەیە کە سێ مانگە سولفەیان بۆ پێیان نەدراوە، کە ئەمەیش وای کرد لە کۆتاییا ئەو کۆمپانیانە بگەن بە بڕیارێک کە کارەکانیان ڕاگرن. بەداخەوە ڕاگرتنی کارەکە بووە بە گرفتێکی زۆر زۆر گەورە، چونکە ئێستا ژیانی خەڵک و گەورەبوونی شارەکان و پێداویستی خەڵک وای لێ هاتووە ئەگەر ڕۆژێک زبڵ هەڵنەگیرێتەوە کارەساتێکی زۆر گەورە لە سنووری هەموو شارەوانیەکان ڕوو ئەدا و ئێستا بە چاوی خۆتان ئەیبینن کە کارەساتە. ئەوە ئەمڕۆ دوو ڕۆژە زبڵ هەڵنەگیراوەتەوە، بازاڕەکان، کۆڵانەکان وای لێ هاتووە ژیانی تیا ئەستەم بووە و ئینسان بە ئاسانی ناتوانێت بە ناو بازاڕا تێپەڕێ، پێویستە چارەسەرێکی زۆر بە پەلە بۆ بدۆزرێتەوە. لەم ماوە بە هەموومانەوە، بە سەرۆکی شارەوانیەکانەوە بە تایبەت و بە بەڕێوەبەری گشتی شارەوانیەکانەوە، بە پارێزگاکانەوە، بە مەسئولی ئیدارەکانەوە، هەمووی لەسەر هێڵە. بەڵام تاوەکو ئەم دەقەی کە ئێمە قسەکان ئەکەین هێشتا چارەسەر نەکراوە. و چارەسەر نەبێ ئەوە کارەساتێکی ژینگەیی زۆر قورس ڕوو ئەدا و شارەوانیەکانیش، تایبەتی شارەوانیەکانی حەوزەی شارەزوور، لەبەرئەوەی کە هیچ مەکاینێکمان لا نەماوە، هیچ کرێکارێکمان لا نەماوە، زۆر قورسە ئەو کەرتە وەرگیرێتەوە خومان ئیدارەی بەین، بۆیە چاوەڕێی هیمەتی ئەو کەسانەن کە بڕیار بەدەستن لە ئاستی ئەنجومەنی وەزیران، لە ئاستی وەزیرەکان، وەزیری دارایی، وەزیری شارەوانی، داواکارم بێن بە تەنگی ئەم کێشەوە، ئەگەر ئەم کێشە درێژە بکێشێ و ئەم کێشە چەند ڕۆژێکی کە بخایەنێت، ئەوە جگە لەوەی کە کارەساتێکی ژینگەیی خایەنی، کێشەیەکی کەشی بەدوای خۆیانێ. کۆمپانیا جگە لەوەی کە ئەرکی پاککردنەوەی ناو شار لە ئەستۆ ئەگرێ و ئەرکی ئاودان و بەخێوکردنی ئەو سەوزایی و دار و دەرختەیە کە لە شەقامە سەرەکیەکان نێژراون، ئەگەر بێت و تا یەک دوو ڕۆژێکی کە ئەم گرفتە بەردەوام بێ ئەو دار و سەوزایە ئاو نەدرێ ئەوە وشک ئەبێ، کە وشکیش بوو بە هیچ شێوەیەک بۆمان تەعویز ناکرێتەوە. ئەگەر بێت و لە ناو شارا هەفتەیەکیش زبڵ بمێنێتەوە، لە دوای هەفتەیەک من توانیم زبڵەکە لابەرم، بەڵام کە دارێک وشک بوو توانای ژیانەوەی دارەکەم نییە و زەرەرێکی زۆر بەر شارەوانیەکان ئەکەوێ.